بەیانیتان باش کوڕوکچە جوانەکانم، هیوادارم هەمووتان زۆر باش بن، خوێندکارانی خۆشەویست. ئەم بەیانیەش هاتمەوە بۆ لاتان بە وانەیەکی نوێ و چالاکیەکی نوێ و گوڵی من. چالاکی ئەم ڕۆمان زۆر زۆر ئاسانە. چوار وێنە یاو پێمان دەڵێ سەیری وێنەکە بکە و ناوی گیاندارەکە لە بۆشاییەکەیە بنووسە. ئەمانە کۆمەڵە گیانلەبەرن، کۆمەڵە ئاژەڵن. ئەم چوار وێنەیە پێمان دەڵێ ناوەکانیان بنووسە گوڵی من. یەکەم وێنە وێنەی چییە؟ کە پێمەڵێ بەس چاوم لە هەر هەمووتانە کتێبەکەتان لە بەردەسابێ لەگەڵ قەڵەمەکەتانە و چالاکیەکە لە ناو کتێبەکەیا بنووسن. تەنها پێویست ناکا لە دەفتەرەکەیا بینووسن، باشە باوکە گیان تەنها لەسەر بۆشاییەکان بینووسن گوڵی من. وێنەی یەکەم کێ پێمەڵێ وێنەی چییە؟ کارۆ پێمەڵێ وێنەی چییە؟ کەروێشک. ئافرم. یەکەم وێنەی چییە؟ کەروێشک. ئەنجا بزانم چۆن چۆنی ئەینووسین، ئەبێت لە دڵی خۆمانە چۆن حونجەی بکەین. کە رێ کەر وێ کەر یێ کەروێ ش کەروێش. چی ماوە بۆی ببێ بە وشەی کەروێشک؟ پیتی کی لە کۆتایی گوڵی من کەواتە ئەبێ بە بڕگە بیخوێنینەوە. کەروێشک. سێ بڕگە. کەروێشک. کەروێشک. سێ بڕگە. وێنەی دووەم یەکێکی تر پێم بڵێ وێنەی چییە دووەم؟ هەنووگیان وێنەی چییە باوکە؟ کەڵەشێر. زۆر باشە. بزانین چۆن بینووسین؟ کە لە کەڵە شێر کەڵە شێر کە لە شێر. ئەمیش چەند بڕگە بوو؟ سێ بڕگە باوکە گیان. وێنەی دواتر ئەمە چییە؟ ماسی. وێنەی سێم ما سی ماسی. وێنەی چوارەم دوو بڕگێ ما سی ما سی. کەر وێ شک کە لە شێر کەڵە شێر. وێنەی دواتر وێنەی چیمان هەیە؟ مانگایەکە. ئەلەوە ڕێگیە خۆ ئەنووسین چی گوڵی گیان؟ کچی من سەیری ئێرەکە بۆ مان بنووسە مانگا. مان گا بەو شێوە ئەنووسیت لە دڵی خۆتا حنجەیەکەیت و ئەینووسیت. با گاکەتان بە جوانی بۆ بنووسم. مان گا مانگا. کەواتە مان گا مان گا ماو نێکە بێکە مانگا. دوو بڕگێ باوکی من. کەواتە ئەمە چالاکی دووەم بوو. کۆتا چالاکی بابەتی چی بوو؟ ئەم مرۆڤانە کار دەکەن. کۆتا بابەتی ئەم چالاکیە بوو. کەواتە ئەمڕۆ بابەتی ئەم مرۆڤانە کار دەکەن. کۆتایی پێت ئەرکی تۆ چێ لە ماڵەوە گوڵی من؟ جارێکی تر بابەتەکە بخوێنیتەوە. ئەمە یەک. دووەم ئیملای بابەتەکە بکەی لەناو دەفتەری ئیملاکەتا، لەگەڵ دایکتا، لەناو دەفتەرەکە. ئەگەر دایکی سێری ڤیدۆکە ناکا لەگەڵ تا خۆ بڕۆ پێی بڵێ. باشە کە دەرسەکە ساو بوو بڵێ دایکە مامەسا وای وتووە. باشە باوکی من. ئەمە چالاکی دووەم کۆتایی پێهات. ئێستا با چی بکەین بێکەوە؟ با بێکەوە کۆمەڵێک پیت و وشە بنووسین بۆ ئەوەی وەکو بیرخستنەوەیەک بێ بۆتان. با ئەمە بکوژێنەوە بزانم چیم کوژاندەوە. کێ پێمەڵێ چیم کوژاندەوە؟ کە. ئافەرم. ئەی لێرەیە چیم کوژاندەوە؟ ڕێ. زۆر باشە. ئەی ئەمە چییە؟ یی. ئەی ئافەرم ئادەم. ئەمە چی بوو؟ گا. نالی پێم بڵێ ئەمە چییە؟ نێ. ئەی ئارەنگیان ئەمە پیتی چی بوو؟ سێ. زۆر باشە. ئەم دوانە هی پیتی چی بوو؟ ما. ئافەرم. ئەی ئەمە چیە بانوگیان؟ کە. زۆر باشە.
ئەی ئەمە چیە ئاڵێگەن؟ لا ئەی ئەمە چیە ئارۆس؟ ش کێ پێم بڵێ ئەمە چی بوو؟ یێ باش چاوم لە هەمووتانە ها لە کامێرەکە و چاوم لێتانە بزانم کێ زۆر زیرەک و عاقڵە هەموو شتەکانەکەت ڕێ وێ یێ ش ک باش با ئێستا بین چی بکەین چەند پیتێک و چەند وشەیەک بنووسین بۆ نمونە ئەمە کێ پێمەڵێ پیتی چییە غ غی کۆتایی غی سەرەتا غا غا بۆ نمونە وەکو چی وەکو قەراخ ئاو باشە قەراغی ئاو بۆ نمونە قەراغی ئاو بۆ نمونە ئەتوانین بڵێین گوڵەکە لە قەراغی گوڵەکە گوڵەکە لە قەراغی ئاوەکەدا چی لێ هاتووە؟ ڕواوە ڕواوە پیتی غ ئەگەر لێرە بگەڕێ پیتی غ بدۆزیتەوە ئەبێت چی بکەین ئەم پیتی غ بکەینە ناو بازنەوە باشە ئەی ئەمە پیتی چییە؟ چ زۆر باشە وەکو چی؟ چ وەکو چۆمان چو بۆ سەیرە ئەگەر من بە تۆ بڵێم پیتی چم لەم ڕستەیە بۆ بدۆزەرەوە پیتی چم بۆ بدۆزەرەوە تۆ چی ئەکەیت؟ تۆ یەیت کامە پیتی چە؟ ئەمە پیتی چە؟ نەخێر ئەی ئەمەیە؟ نەخێر ئەو پیتی چییە؟ نێ کەواتە پیتی چە؟ چەند پیتی چەمان هەیە؟ دوو پیتی چێمان هەیە بۆ نمونە کۆمەڵێک وشە تێمێ ئەمە ئەتوانی خۆ وەکو یاریەک بیکەی لە ماڵەوە هەری بوو بوەردەکە بکەوێتەوە دیسان سەیرێک ئەتوانی تۆ وەکو یاریەک بیکەی لە ماڵەوە ئەڵێم پیتی لە کە حە لە نێ ب ت لەم وشانەیە بدۆزەرەوە باشە ئەنووسم ئاڵێ باشە کەتان حەمزە لە کێتان ناوەکەی پیتی لیتیا بوو لیا نا هیلیان میلی میلا باشە هەنار لەگەڵ باران تەنکە تاوی لەگەڵ باش ئایا با ئایاش بنووسین بۆ کوچی تر ئالان دێرا ڕەهەند ئەوە چێ دیار نیە ڕەهەند لێرە یەڵا کێشە نیە دوای ئەوانی ترتانە نووسم پێمان ئەڵێ بگەڕێ پێمان ئەڵێ چی بکە بگەڕێ پیتی ڵ لەگە پیتی کە حێ لێ نێ بێ ت لە ناو وشەکانە بدۆزەرە و بیکەرە ناو بازنەوە باش بۆ نمونە پیتی حێ ئەگەڕێین کامە پیتی حێتیایە ئەمە حەمزە پیتی حێتیایە ڵ ئەها ئاڵێ پیتی ڵیتیایە کە کەتان باشە ل ئەمە هیلیان زۆر باشە ت ئەمە تاوی ت
پیتی چی تیا تابی؟ پیتی تی تیا ها میلی پیتی لی تیا میلا عینا شد لای تیا باران پیتی چی تیا ب تنکا پیتی نشی تیا و پیتی تشی تیا پیتی کشی تیا و چی تنکا ناوکو همو پیتی کانی تیا بکچم اها نیتیا تی تیا نیتیا کشی تیا هنر پیتی چی تیا؟ نه باش آیا آلان آلانیش پیتی لیشی تیا و نشی تیا دیرا هیچ یک گلم پیتانی تیانی آیش هیچ یک گلم پیتانی تیانی اتوانی پیتی چی و چی لیره از یاگین پیتی یی لگل پیتی یه لو دوناوه کامه هم پیتی یه و کامه هم پیتی یه آیا پیتی چیا یی سرطا دیراش پیتی چیا یی سرطا گولی من تو اتوانی چی بکی؟ اتوانی لکاتی نوسینی ناوکانه پیتکان جاکی تو پیتکان لپال هر پیتکا ایسا لیره اکنو نوسی و باسته بابی کجن ما و باوکا با نمونه نا نوسین نایی که بنوسم ناوی وکو ناوی آران با بنوسم لگل دارو لگل دارین لگل کیا؟ مینا سیری که کوری من لم ناوانه یا لم ناوانه یا تو اتوانی چی بکی دوکو یاریک بو خو بو اوی بیره نچیتا و بزانید لچو پیتی که سر بیره اچیتا آران پیتی ای سرطا انوسید ری انوسید اما چیا؟ نی گوتایی؟ ای باشا نی سرطا چون چونی انوسره؟ بمشیوه واتا پیتی که پیتی کوتایی سرطا کشی بنوسه بلام ایو ری ای هر هی سرطا و ناو راست منه رش لهمو شنه که هست دارو به همان شیوه ده زینی درش ری و باشا دارین ده زینی درش ری یکا یی کوتایی یی سرطاش بنوسه بوی بزنی که لکم پیته هنه بیر چوتا و کتایی سرطا که چونه نوسره نه که نه کتایی و نه سرطاش بنوسه لمینه می کتایی چونه نوسره بمشیوه می سرطا بمشیوه یی کتایی بوشیوه یی سرطاش بمشیوه نه که نشمن لره نوسیوه که واسه تو ابه چی بکید روژانه پیچونو که مراجعه بکی با پیچکانه باشه گولی من وشه بنوسید خو وشه بنوسه بزنم چند کس زور زیره که خوی توانه وشه بنوسه نه خوشکو براکانه بنوسه بزنه زنید اگر نه وکنه زنید با دیکو بلای ارمتی و با گوله کانی من وانه امرو من کتایی بیهد تاوانی دهاتو بخواتان اسپیرم خواتان لگل بلان بیره نچید و نکان احمال نکی چون که من چاوم لهمو تانا روژه کی خوش